بله دمانه گفتو گوی زیاتر بکین لسر سردانی کردنی سروکی هرمی کردستان بولای هیز و لیان سیاسی کان و کوبو نویان لشاری سلمانی برئیس بلند اسماعیل اندامی انجومنی سرکردیاتی پارتی لگل من دبید کاک بلند اوارتان باش سپاس بوی کل هولیر و لگل من آمادن امرو خوانوی زور کراش رووی زور کرا بو سردانی که سروکی هرمی کردستان و او دست پیش خری کل پایتختی هرمی کردستان و کراوا دمانه بزانین سردانەکەی سەرۆکی هەرێمی کوردستان چ کاریگەریەکی هەبێت لەسەر پرۆسەی سیاسی لە دوای ئەم کۆبوونەوەیەوە؟ ئێوارەی ئێوە و بینێرانیش باش بە تاکید هەم سەردانی زنابی سەرۆکی هەرێم وەکو شەخسی خۆی و هەمیش لە تەوقیتەکە لەو هەلومەرزە چەقبەستووی هەرێمی کوردستان و عێراق پێمان وایە کاریگەریەک جار زۆری دەبی بۆ واڵاکردنی دەرگای یەکڕێزی و جارێشتر دانیشتنی حیزبە سیاسیەکان بە تایبەتی پارتی دیموکراتی کوردستان و وێژێتی نیشتمانی کوردستان کە هەمیشە جەنابی سەرۆکی هەرێم جەنابی کاک نێچیروان لە هەر مەوقعێک ببی دائما مبادەراتی هەبوو بۆ ئەمە هەر بۆش ناسراوەکە هەمیشە کلیلی چارەسەری کێشەکانی پێوە هەمیشە دەتوانێت ئەو دەرگای داخراوانەی کە کردنەوەیان هەندێک جار لەوانەیە ئاستەم بێ ئەو دەتوانی بیکاتەوە هەر بۆیە پێمان وایە کە لە دوای ئەم سەردانەی بەڕێز یان هەنگاویتری بەدووادادە ئینشاءاللە لەو هەفتەیان لە هەفتەی داهاتوو بۆ ئەوەی حیزبە سیاسیەکان خۆشیان بەتایبەت پارتی وێچێتی وفود و سیاسی بنێرز کە جەنابیان وەکو سەرۆکی هەرێم ئەمڕۆ ئەو سەردانەی کردووە بە تاکید ئاسەواری ئیجابی یەکجار زۆری لێ دەکەوێتەوە باشە کاک بلند باس لە هەنگاوەکان کرد بۆ خۆتە زانی ماوەیەکی زۆرە هەوڵێکی زۆر دراوە بۆ کۆبوونەوەی نێوان پارتی و یەکێتی کە دوو هێزی دەسەڵاتدارن لە هەرێمی کوردستان کەواتە توانین بڵێین ئەم سەردانی سەرۆکی هەرێم دەستپێک یەکە بێ بۆ کۆبوونەوەکانی یەکێتی و پارتی لە ماوەیەکی نزیکدا بە تاکید چونکە لە دوا کۆبوونەوەی ئەنجومەنی سەرکردایەتی پارتیش جەنابی سەرۆک مەسعود بارزانی زۆر زەختی لەوە کردەوە کە ئەم هەلومەرجەوە دەخوازێ کە چیتر حیزبە سیاسیەکان لێک دوور نەبن بە تایبەت بەلایەنی کەمی لە بەغدا یەکدەنگ و بیر و بۆچوونمان یەک قین بۆ ئەوەی بتوانین بەرامبەر هەموو ئەو کێشانەی کە هەناوە هەموو ئەو ئاستانگانەی و ئاریشانەی هاتوونێتە پێش بتوانین هەرێمی کوردستان بپارێزین و زیاتر بەرەو پێشی ببین بۆیە بە تاکید لە هەفتەی داهاتوو دڵنیان لەوەی کە چونکە ئەمە لەناو پرەنسیپ باوەڕ پێکراوەکان و سابتەکانی پارتی ئەوەیە کە هەمیشە بە تەنگێک ڕێزی هەرێمی کوردستانی چونکە یەک لەو شتانەی کە لە بەرژەوەندی تێکرای خەڵکی کوردستانە ئەوەیە کە حیزبە سیاسیەکانی یەک ڕێز بن باش کاک بڵند بۆ خۆتان دەزانن دۆستانی کورد لەسەر ئاستی جیهانی مەبەستمە بۆ نمونە پلاس خارت نێردەی تایبەتی نەتەوەی گرتوەکان لە ڕۆژانی ڕابردوودا باسی لەوە کرد چەند ڕۆژێکی کەمە کە هۆشداری دایەوە بە بەرپرسانی باڵای هەرێمی کوردستان بە تایبەت پارتی و یەکێتی چونکە باسی لە زۆنی سەوز و زەرد کرد ئەم قسانەی لەبەردەم ئەنجومەنی ئاسایشی گشتیدا کرد کە بۆ خۆتە زانی گەورەترین ناوەندی بڕیارە لە جیهاندا ئەم هۆشداریانەی دۆستانی کورد ئەم هۆشداریەی پلاس خارت کە پارساڵیش بە هەمان شێوە هۆشداری دایەوانێ بە هەرێمی کوردستان و بەرپرسانی باڵای هەرێمی کوردستان چی دەگۆڕێت لە دۆخی سیاسی هەرێمی کوردستان یاخود بە دیوێکی دیکە یا بپرسم پارتی دیموکراتی کوردستان پلانی داهاتووی چییە بێ ئەگەر لە راپۆرتەکەی نێردەی نەتەوەی گرتوەکان کە لە هەفتەی ڕابردوو لە مەجلیسی ئەمن خراوە و دواتریش دەوڵەتە زلهێزەکان بە تایبەت هەر پێنج دەوڵەتی دائیمی مەجلیسی ئەمن و دەوڵەتەکانی تریش کە راپۆرتی خۆیان خوێندەوە لەناو مەجلیسی ئەمن هەموویان تەقریبەن تاکیدیان لە ناوەڕۆکی راپۆرتەکەی نێردەی نەتەوەی گرتوەکان کردووە بەر لەوەی باسی هۆشداریەکە بکەین بۆ خاڵە ئیجابیەکانیش نەبینێن خۆ بەڕاستی خاڵی زۆر ئیجابی تێدا بوو هەنێ لە راپۆرتەکەدا لە وتاری قسەی دەورەت زلهێزەکانیش لەناو مەجلیسی ئەمن شتی زۆر دڵخۆشکەری تێدا بوو یعنی پشتگیریەکی زۆر ڕوون و ئاشکرا و کاریگەری کۆمەڵگای نێودەوڵەتی بە تایبەتی ڕۆژئاوا بۆ هەرێمی کوردستان هەبوو چونکە هەست دەکرا کە دەریچان بە هەموو کێشەکانی ئێمە کردووە لە مەسلەی کێشەی شنگال بردمانکردنی هەولێر مەسلەی نەوتوگاز مەسلەی جێبەجێکردنی دەستور هەموو ئەم کێشانە لەوێ باسی کرابوو کە پێویستە چارەسەری بۆ بدۆزرێتەوە کە ئەمانە هەموو ئەوە دەردەخەن کە ئەو جوولە دیبلۆماسیا گەورەی کە لە چەند مانگی ڕابردوودا هەم جەنابی سەرۆکی هەرێم و هەم جەنابی سەرۆکی حکوومەت کردیان چ لە ئەوروپا چ لە دەوڵەتانی خەلیجیش کاریگەری خۆی هەبووە و ئێستا ئێمە پێم وایە کە ئێمە هەرێمی کوردستان لە قۆناغێکی زۆر بەرەو پێش چوین لەوەی کە پشتگیری نێودەوڵەتیمان هەیە بە تاکید لە پاڵ
ام پرژیریا نارحتت شي ته دابونی ګرانی چې یو ان شي ته دابو کبله پیوستا هم حل بجاردنی کوردستان لکات خو دا بکره که امریکا کله خالانی پارتی دیموکراتیک کوردستان همیشه تاکید لري دکاته همیش مسلې زونی زرد او سوز کبراسی بوته شرمه یعنی بو حرم کوردستان امر شد وک خو نه منو څار سر بکره و ام سردانی امر جناب کاکنی سروانی شو باس کردنی له خصنی پیشمرګو دو خصنوی لا کاری حزبی خو له خو دا چته ناو څوار سیوی او داوا کاریانه اوان کده ام زونه نه مینه چکا کتو امنو آسایشت یک خستو د شکر دی یک خستو تو او اسواری دو اداره لناو برد پموایا او کاته حرمه شي زیاتری ګرتو حرمه شي به استرمانده به بو مدلین لپال او خوشداریانه ک پرجیږي چې یک زار ګورشمان دی ته به بلند لسد لدوای امر زناب کاکنه سیروان څنګه دا بله کاک بلند هموان دزانین که پشگیری که نیو دولتی هی بو هرمی کردستان بلان پرسیارکی من لو سرچاوی گرد او مترسیانی که استال سر هرمی کردستان دروز بو لسر قواری هرمی کردستان دروز بو زور باز دکره بو خود تانزانن استال هرمی کردستان لعاستی نیو دولتی دا چاوی که زیادری لسره و شری روسیا و اوکرانیا کاری گری بسر جیهان و هی و بو روشالاتی ناوراستیش کاری گری کانی دبیندید و طول چوارچوی عراقی فدرال و هرمی کردستان که شد بود روز بول لیکی دیکه و شری ترور و داعش کتای نهاتوا شری پاککت هیا همو امانه مترسین لسر قواره هرمی کردستان و هرمی کردستان پرسیارکم لو سر چاواگره پلانی پارتی دیموکراتی کردستان چیه بوده هاتو باسی کتای هنانی زونی زرد و زونی سوز کر اما برنامه پارتی دیموکراتی کردستانه؟ بتأكيد پارتی دریغینا کالوی که سرتا دانش نکان لگر برادر بله پیچه پیوندی کم لگل کاک بلند پچرابه هولا دین وری بگرینوانی بوی گفتو گوکان من تواو کین هاو کارانم اگا دارمان کنو لورگرتنوی برزیان